بەڕێزان پێشەوەی بچینەوە پرۆگرامی ڕێڤیتەوە، باسی کۆمەڵە ئاساساتی بەرنامەکە دەکەین، باسی کۆمەڵە پێناسە دەکەین. فەرمون، ڕێڤیت کورکراوی چییە؟ ڕێڤیت واتە ڕیڤایس ئینستانتلی، لەم دوو پیتەوە هاتووە. ڕیڤ واتە REV لە ڕیڤایسەکەەوە وەرگیراوە، ئایەکە و تیەکە لە ئینستانتلیەوە وەرگیراواتە ئەنجامدانی کارەکان یا پێ بڵێن پێداچوونەوە بە شێوەیەکی زۆر خێرا. زۆر خێرا لە کاتێکی کەماتەوە توانی بداتە هەموو بڵێن هەر مشعەکت هەبێ، هەر سترەکچەرەکت هەبێ، توانی زۆر بە خێرایی هەموو ئیشەکانی لە ئیشی میکانیکی و کارەبا و هەروەها سترەکچەر و میعماری لە یەک پرۆجەکتە ئەنجام بدەیت. ئەمە بریتیە لە کورتکراوی وشەی ڕێڤیت. بابزانین پرۆجەکت چییە؟ لە هەموو پرۆگرامێکە تۆ سەرەتا کە دەست پێیەکی پرۆجەکت دروستەکەی، پرۆجەکت لە ڕێڤیتە بریتیە لە داتابەیسێک کە لە ناو یەک فایلدا خزن کراوە کە هەموو زانیارەکان لە خۆ دەگرێت. هاتە تۆ هەموو جارێکە پرۆجەکتێ دەست پێیەکەی تۆ یاڵێن ئیشێک دەکەی، منشئە دروست دەکەی، پرۆجەکت دروست دەکەی کە لەناو ئەو فایلە هەموو زانیارەکان لە مۆدلین و سایزی ئەلیمنتەکان خز دەگرا، هەر لە جیۆمەتریش کڵەکە تا کۆنسترکشن و کەمیات و خشتەکان هەتا دوایی، واتە هەموو شتێک دەکرێت، هەموو بڵێن هەموو شکڵە کە دروستی دەکەی هەم دەکرێت، هەم کەمیاتەکەی توانی دەربێنی، هەم توانی بیکەی بەخشتە بۆ هەموو ئلیمنتەکان. ئەگەر باسی ئلیمنت بکەین، بزانین لە پرۆگرامی ڕێڤیت ئلیمنت چییە، لە چی پێکاتوە. هەموو ئلیمنتێک لە بەرنامەی ڕێڤیت دەکرێت بە سێ بەشەوە: کەتەگۆری، فامیلیس، ئان تایپس. بۆ نمونە ئەگەر کۆڵۆم وەرگرین، کۆڵۆم بریتێ لە کەتەگۆری، کاتە کەتەگۆری بریتێ لە کۆڵۆم. کۆڵۆم دەکرێت بە دوو بەشەوە، بۆ نمونە کۆڵۆمی بازنەی، کۆڵۆمی خڕ و کۆڵۆمی ڕێکتانگل، بۆ نمونە لاکێشەی چوار گۆشە. کە بڵێن بە ناو ئەساسەکە دەوتە کەتەگۆری، پاشان کە دەکرێت بە دوو بەشەوە، پاشان چی دێ؟ فامیلی. هەموو فامیلیەکش دەکرێت بە چی؟ بە چەند تایپێکەوە. بۆ شێوەیە کاتە تەبینیم کە بەم شێوەیە ئلیمنتەکان تەرتیب دەکرێت لە پرۆگرامی ڕێڤیت: کەتەگۆری، پاشان فامیلی، پاشان تایپ. ئێستا باسی دانە لەو بەشانە دەکەین. ئازانی کەتەگۆری چییە؟ بریتیە لە کۆمەڵی ئلیمنت کە مۆدلین و دۆکمنت بەکاردێنن بۆ دیزاین سترەکچەر، وەکو ئەم نمونانی خوارەوە. بۆ نمونە کەتەگۆری ئەی بریتیە لە ئەنۆتیشنی ئلیمنتەکان، تاک، تێکست، نۆت. بۆ نمونە تێکستێک لەسەر بڵێن جسرێک دەنووسی، بڵێن نۆتێک، تێبینیەک لەناو مۆدلەکە دەنووسی، ئەمە بریتیە لە کەتەگۆری. لە ڕێڤ سترەکچەرە کەتەگۆری بی بریتیە لە مۆدلینی ئلیمنتەکە، وەکو بڵێن وۆڵ، بیم، کۆڵۆم. کاتە تەبینی بکار لە ڕێڤ سترەکچەرە کەتەگۆری بریتیە لەم بابەتە ئەساسیانە: وۆڵ، بیمس، کۆڵۆم. لە ڕێڤ ئاکیتێکچەرە کەتەگۆری بڵێن لە مۆدلەکە بریتیە لە چی؟ بریتیە لە دۆر، ویندۆ، ستەرس. لە مێپا بڵێن میکانیکڵ، ڕێڤ میکانیکڵ بریتیە لە میکانیکڵ ئیکوپمنت ئان ئێر ئینتەرمینال. بابزانین فامیلی چییە لە پرۆگرامی ڕێڤیت و بەتایبەتی لە ڕێڤ سترەکچەر؟ بریتیە لە کۆمەڵێک ئلیمنت کە یەک تایبەتمەندی و بەکارهێنانیان هەیە و بە یەک شێوە نیشان دەدرێن. لە هەمان کاتا کۆمەڵێک تایبەتمەندی جیاوازیان هەیە. بۆ نمونە لە ڕێڤ سترەکچەردا فامیلی کۆڵۆمی چوارگۆشە هەیە کە دەکرێت کۆڵۆمی کە دەکرێت کۆمەڵێک کۆڵۆمی تێدابێت کە سێکشنیان جیاواز بێت، بەڵام یەک تایبەتمەندیان هەبێت. ئێمە زانین فامیلی بەمانای خێزان دەیانی لە ڕووی ئیجتیماعی و خێزان. خێزانیش بۆ نمونە ئەو ماڵە یەک دایکی هەیە، یا بڵێن یەک باوکی هەیە، کۆمەڵە تایبەتمەندی هاوبەشیان هەیە، ئەمە بریتیە لە خێزان. کاتە دوای کەتەگۆری فامیلی دێ، ئەو ئلیمنتانە کۆمەڵە تایبەتمەندی جیاوازیان هەیە. بۆ نمونە ئەگەر کۆڵۆمێک وەرگرین، کۆمەڵە کۆڵۆم وەرگرین یا لە بینایەکە، ئەم هەموو کۆڵۆمە هەموو یەک مواسەفاتی بڵێم یەک پرۆپەرتیانێ. بۆ نمونە یەک FC پرایمان هەیە، تێبینیم کە یەک FC پرایمان هەیە، بەڵام دەکرێت چی بێ؟ دەکرێت سێکشنەکانیان جیاواز بێ. تێبینیم کە کاتە لە چی ئایەکە چن؟ لە پرۆپەرتیا، بەڵام لە سێکشنە جیاواز دەبن. ئەم بریتیە لە پێناسەی فامیلی. جۆری فامیلیەکان لە پرۆگرامی ڕێڤیت دەکرێت بە سێ بەشی سەرەکیەوە: سیستەم، لۆ دەبڵ، ئین پلەیس. سیستەم دەکرێت بە سێ بەشەوە، لۆ دەبڵ دەکرێت بە دوو بەشەوە، ئین پلەیس دەکرێت بە دوو بەشەوە. ئینشاڵا لە کاتی خۆیان باسی جۆرەکانی فامیلی دەکەین.
Pashan type, bazajn type qia, e me kam utman kategori, dajo family, dajo type, hamu family e këpe ka tue le komolek type, ka të binim ka, dhe kret family, komolek type i të dajbet, hamu type e kishtë dhe kret sekshin djari kravi hebet, bo në mune, sekshin 25, sekshin 3 bashost, u dhe kret hamu type e kështë tajali tajbeti khoj hebet, të binim ka, boshjeveja, همو تایپیک دکه گویت نو فامیلی و دکه پروپرتی و ستایلی تایپیتی خوی هبو نمونه رنگیان جاوز بیت یعن هر ستایلی که لداتو باسی دکن انشالله دکه جاوز بیت بلان بو نمونه لقوت علیه کشن لروی سترکچر و انستانسیه بریتیه لیلیمنتی که تایپیت به تایپ بو نمونه انوتیشن انستانسس کاته یکم جار کتگوری دوام جار فامیلی سیم جار تایپ چهارم جار اینستانس است باب زنین به نمونه رونی که اینو بزنین کتگوری چیه فامیلی چیه تایپ چیه اینستانس چیه بانمونه کولم من هیا دور من هیا دکت من هیا پایپ من هیا اما بیدید یه چهار کتگوری جاوز فرشان صفات بانمونه کولم که رکتانگولره ده گلاس سینگل فلاشا و نمونه مجوری درگاه که یه رکتانگولر دکت و مجوری دکت که سایزه که یه تی و رو پلاستیک راوند پایپ اما پایپ که یه امش بریتیه لیه سایزه کنیان اما بریتیه لیه سایزه کنیان پایپ کنیان واته تبینیم که بمشه کتگوری فامیلی تایپ و بزنین اینستانس چیه اگر زیادتر بروین تبینیم که دور من هست، کلم من هست، دکت من هست. دور بریتیل کاتگوری. تبینی که دور، کلم، اگر بیم هست، بیم، دکت، باشی اوه. فامیلی، بنا دور، دکت بدو باشی اوه. سینگل دبل. آها، تبینی که فامیلی دور، دکت بدو باشی اوه. سینگل دبل. طبعا سینگل دور یا دبل دور. تبینی که ما دبل دوره، ما سینگل دوره. پسشان سینگل، بنمونه. سینگل دور دکت به دو باشوا درگاهی هشتایی درگاه هفتایی تبینیم که دو دور من هست سینگل دور هر یک ل هفتایی هشتایی دوان من هست تبینیم که پسشان دبلش دوباره دوان من هست تبینیم که دال یکی هشتا و پنجی یکی نودیه باشیه وی، طبعا سانتیم یا 150 میلیمتر باشیه وی، دبل دور و سینگل دور. باشان، پاشان، تبینیم که چند تایپ تیا، چند تایپ تیا لحفتای دو، اما پیوته اینستانس. تبینیم که چند تایپ تیا لحشتای دو، اما پیوته اینستانس. باشیه وی، وان دبل دور یک تایپ تیا لنوادی، یک تایپ تیا لحشتا و پنجی، باشیه وی. پاشان بینه سر کولوم کولوم دو جور من هست تبینیم که آی سیکشن رکتانگولر سیکشن حتی بانوه ستیل سترکچر یا بلن کنکری سترکچر اما بریتیل فامیلی تبینیم که بریتیل فامیلی پاشان رکتانگولر که دکتید به دو بشوا یکیان 61 به 47 61 به 47 و اویتیان 61 به 61 باشیوه هل هر یک چن یک من هست یک دانه تبینیم که 61 و 61 و 48 نیو باشی و یا اما پیوتی اینستانس فرشان آی سیکشن یک دانه من هست یک دانه من هست اینستانس هی یک فرشان دکتا که رکتانگلره تنها یک دانه من هست 3.5 و 46 سانتیمتر باشی و یا فرشان یک دانه من هست سی تبینیم که و جمعری هم است چند اینستانس من هست لکوی همو بلن نمونه که یک دو سه چهار پنج شش شش و چهار ده تبینیم که ده اینستانس لکه همون نمونه که چند فامیلی من هست یک دو سه چهار پنج شش هفت هشت هشت فامیلی لکه هم بلن تایپ سوری هشت تایپ من هست لکه همون نمونه که چند فامیلی من هست یک دو سه چهار پنج فامیلی لکه همون نمونه که چند کاتگوری من هست سه یک دو سه باشه و یا لپروگرامی ریویتا الیمنتکان ترتیب دکن رفت استرکچر الیمنتس برشه که سرکی لرفت استرکچر الیمنتکان دکیت به سی بشی سرکی و تا همو الیمنتکان دکیت به سی بشه و مودل الیمنت دیتم الیمنت ویو سپیسیفک الیمنتس مودل الیمنت دکیت به پید بلند دکیت به دو بشه و هست الیمنتس مودل
components. Datum element دکرد هر وکو خوی دکرد به یک باشوا و هر واز view specific element دکرد به دو باشوا detail and annotation element. Annotation element پیکاتوا ل text not tag symbol dimension. Detail element پیکاتوا ل detail line filled region 2D detail components. به همان شیوه datum element لام باشانه پیکاتوا column grid level reference plane. و هر واها model element لام باشانه پیکاتوا beam structural column isolated footing 3D rebar و هر وها host element فکر هاتو ولی structural wall slab roof ramps او مبزای مدل element چیه؟ او elementانا دا گیتو که بشوی که 3D و به perspective لهمو لایکو برونی دا بین رید واتا لهمو جورکانی ریویتا ریویت structure, architecture, mechanical و هر وها همو لهنو همو بشکانی ریویتا به 3D دا بین رید باقی عوکو wall, window, door, roof لرفت architecture و هر وها که structural wall, slab, beam, column لرفت structure و هر وها لرفت map وکو sink, boiler, duct, sprinkler and electrical panel باشه وای. و هر وعده دیتام الیمنت بریتین ل الیمنتی یاری دادار کلا پروژه کدای کلا پروژه کدای با کار دیو کل لیفل رفرنس پلین گرید. و هر وعده ویو سپسیفیک الیمنت آو الیمنت آن دکتر تو که با کار دیو برون کنود دکمینتی مدل کو کو تکس دایمنشن آن آنوتیشن لیست. و هر وعده به نسبت رفت اکتیکچر و امیش به همان شیولم لم الیمنتانه پیکاتوا کلا دعتوا لوانی رفت اکتیکچرا لخولی رفت اکتیکچرا انشالله بعثی دکین.